والله يا ساتشيس يا عرباش وجيجيرا بس لقل شتي شواء بيسري اعتيادي همو دوكان اركان تغيراتي بصراها ينو غوران كاري بصراها جرانيا كان والله ازاني تركاتي موسومي خيون دنو مكتب وصون ويتلبيا اوايا سبون من الشكابه بوني او مكتب نزيكا بيتو كالاي كالا جلو برجي مكتب هاوردينا بازار كراوا چنها دوكان يلمنا بازار لە دوکانەکەی خۆی کاڵایە بە سعرێکی جیاوازە فرۆشی دوکانەکەی ئەو دیوتری کاڵاکە بە سعرێکی نزمترە فرۆشی ئەو دی بە بەرزترە فرۆشی چکە لە وڵاتی ئێمە بوونی یاسا و قانون نییە هەر وڵاتە و بارزی و هەر شاهر دوکانە و بارزی خۆی سعرەکان دارێن ئەم لێرە بەم دیوە بۆ نمونە بە 15000 لە دوکانەکەی ئەو دیوە یا بە 10000 هەمان نرخ و هەمان کواڵیتی و بە هەمان سعرکراوە لە وڵاتی دەرەوە هاوڕ دەکراوە هەما سعرە نابێت لە بەرەوەی بۆ نمونەم بە بیرۆری من کە باپیران و ئاانی گێڕنەوانەیە بۆیان گێڕامەتەوانەیە لە سەردەمی کۆنا بۆ نمونە دوکانێک تەنەکەی ڕۆنگ بە 25 دینار بووە دوکانەکەی ئەو دیبی یاە بە 25 دینار و ڕبعێک ئەوە حکومەت ئەیگرت غەرامێکی شاشە کرد و هەما وە لە هەمە لەسەر هەما غەرامە 6 ماه حکومی کرد من ناوی ئەڤینا ئەمڕۆ یەی ژلەکانی دیکرا ئەپانتۆر و پلوزە قميصة لمكتبة جانتاي ديكرا بلوزو هي مكتبة جاري وايا لخيزاني كاسن خوين كاريك هي يعني كابرايا كسيق اگر دخلو دهات وتواناي محدود بينات يعني زلو برجي سيسوار خوين كار بيكو بكرر لكاتيك امن خبرزا و امن الخا هيتش سنوري شي بود ياري نكراوا بفي قانوني عرض وطلب بيستيكاني بازار کابرا دەستی نەکەوێت ناچارە نرخی گەور زۆرتری پێوا لە بەرەو بەڕێی منەوە ئەرچی دامزەزاکانی حکوومەتی هەرێمە ئەرچی ڕقابەی مالی بە تایبەتوانی کە لە ناو بازارن بەڕاستی وەزعەکان قۆسۆتەوە یعنی ئەمڕۆ کە ئێستا بە حالیان بابەتی جامتاو کەرەسە و جلوبەرگی خوێندگایە ئێستا بە هەوسی خۆیان سەعردانێن ئەم دوکانە هەر هەمان جامتای هەیە ئەڵێ بە 20000 تەنیشتەکەی ئەڵێ بە 25 کەسی لەگەڵا گەڵی کری ئەم هەرزانتر و ئەمە یا و کرێنایە ینی هەر کەسە بە ئارەزووی خۆی تێگی سەعردانێم کاڵاکانیش هەتا سیریەکەی کاڵاکان هەمووی کاڵایەکی چۆن ئەڵێ باش نییە تەلەبە مەسەن جانتایەکە کڕێ لەواچێ بۆ هەفتەیەک دوو هەفتە سەرێکی زنجیری بەرەیە قەیتانەکەی بچڕێ جلوبەرگەکان بە هەموو شێوێ هەیە دوکان بۆ دوکان جیاوازیەکە فەرقی خۆیان ئەخات یعنی ئەو نییە بۆ هاوڵاتیان سوتی هاوڵاتیان شتێ ببینین ئەم بە دڵی خۆی سەردانێ ئەو بە دڵی خۆی سەردانێ بۆ نمونە من ئەمڕۆ چوم پیڵاو کڕی لەگەڵ هاوڕێکم هاوڕێکم لە دوکانێک کڕی هەمان پیڵاو هەمان ڕەنگ هەمان نەخش بە 10000 من چوومە دوکانێک هەمان ڕەنگ هەمان نەخش بە 15000 یعنی ئەو نییە بۆ سوتی هاوڵاتی بێتەنیا بۆ ئەوەیە کێشەی خۆیانە ئەم بە دڵ خۆی دایانێ ئەو بە دڵ خۆی دایانێ یعنی کێشە نییە سوود لەوە نابینن طبعا هم حزي لا استفاده قازانجا بس خويا بي حكومه مراقبه بك محاسبه بك ياخد زمان يكون ما كانش وين شويه تجاري حكوميه ورز ديوانا فوي توزيع ياكل اشتكى كزنيت يعني بزياده اللي فروشه والله مستا هاش كسو خويا يعني على بازار حره والله من الصين هنا ما ولا من تركيا هنا ما ولا من شو هنا ما بس خويا بقراني فروشه والله مستا باشترين شد مراقبه كردنا يعني طبعا نيرن كخلق كاونا مسرف بشيت السماء خلق فقيرة بازار نية بازار كزا او ان استقلالي اوش بكن كاو من اعلانا او هم بارو مسرفان بوبكرة هي نيتي وراستي كيبيت جالور باشتين حل لجنه كي ان تشكيل كان دا لجنه تشكيل كان لهموش تكان اواني كا عايدي قطاب خانه نيرن كزياي كاتو كزيني كات يسي الله با 15000 بلين وانيه ئەگە دوانزەی پیاابێ دوای مەکتب یاۆ بە باکی خۆی لاوانی بشیاتۆ بەزارت بۆ بە یاۆ بەزارت و نیە لە بەرسی ئەمە هەڵ ناگرێت تا ساڵێکی تر ڕێگای لێ بگرێت لە دوکانەکە بیباتەوە بۆ ماڵەوە جارێک داینێ لە مەخزن داینی لەوانی خۆ لەوانی مۆرانە لێی بە کۆن بێ ساڵێکی تر ئەمە ساڵێک تر ئەمە کەس ناوێ ئەمە کەس ناوێ ئەو شتا شتێکی تازە دەرکابرا لێرە چی بۆ بێنێتەوە.